هەموارەکە کۆمەڵێک بەرگە و مادەی تێدایە کە بەڕاستی لەگەڵ شەرع و عادات و تەقالیدی کۆمەڵگە ناگونجێت. ئەم بەرگە و مادانەوە دەکات کە خێزان زیاتر لە یەکتری هەڵوەشێتەوە کە بنەمای دروستکردنی کۆمەڵگەیەکی تەندروست بوونی خێزانی تەندروستە. تەنها سوود لەو ئەزمونانەی وڵاتان بەڕاستی حکومەتی هەرێمی کوردستان یاخود دەسەڵاتداران لە هەرێمی کوردستان تەنها سوود لەو ئەزمونانەی وڵاتان وەردەگرن کە کەوان خۆیان لێی زەرەرمەند بوون، وەکو هەڵوەشانەوەی خێزان و بنەمای نەبوونی خێزان. ئەزمون لەو ئەوانە وەرناگرن کە تێیدا سەرکەوتوو بوون بۆ نمونە لە ئەزمونی شەفافیەت نەبوونی گەندەڵی. ئەو بەرگە و بابەتانی کە من تێبینیم لەسەری هەیە دوای ئەوەی ئەوە ڕاستاندنی لەلایەن لیژنەی یاسایی بۆ کراوە، لیژنەی کاروباری کۆمەڵایەتی راپۆرتی خۆی نووسیوە. ئەوە راپۆرتی لیژنەی کاروباری کۆمەڵایەتیە، هاتۆتە لیژنەی یاسایی تاوتوێمان کردووە. بەرگە و بابەتەکان بریتین لە مادە چواری یاساکە کە من تێبینیم لەسەر هەیە. باز لەو کردەوانە دەکات کە بە توندوتیژی خێزانی هەژمار دەکرێن. کردەوەکان حەفتە کردەوەن، زۆربیان لە یاسە کۆنەکە هاتوون، تەنها هەندێکیان نەبێ کە بۆ نمونە لە بڕگەی یازدە دەڵێ بەکەم تێڕوانین بەرامبەر ئافرەتیان ئەندامانی خێزان یاخود هاوسەر هەر بەرامبەر خێزانەکەی نا بەرامبەر کچەکەشی کە بەکەم تێی بڕوانی ئەوە بە توندوتیژی خێزانی هەژمار دەکرێت. ئایا من پرسیار دەکەم ئەو بەکەم تێڕوانی نەچێت تەفسیری بۆ دەکات؟